سوکرات بنەمایەک دیاری دەکا بۆ ئەوەی کە دەروون چاک دەکا یا هەر شتێک وا لێ دەکا چاک بێت کە ئەویش عبارەتە لە سیستەم. دوای ئەوە تەبعەن ئەو شتانە چین کە ئێمە دەیانکەین وا دەکا ئەو سیستەمە تێک بچێ یا ئەو شتانە چین کە وا ئێمە دەیانکەین وا دەکا ئەو سیستەمە نەک هەر ینی وەک خۆی بمێنێتەوە بەڵکو باشتر بێت لەوەی کە هەیە. ئێستا من تێکستەکە دەخوێنمەوە. سوکرات دەڵێ من دەڵێم گەر دەروونی هاوسەنگ و خۆپارێز چاک بێت ئەوا ئەو دەروونەی حاڵەتێکی دژی ئەم حاڵەتەی هەیە خراپە. یانی ئەگەر دەروونەکە دەروونێکی خۆپارێز نەبوو و هاوسەنگ نەبوو ئەوە ئەو دەروونە دەروونێکی خراپە. ئەو دەروونەی کە حاڵەتەکەی پێچەوانەی حاڵەتی دەروونەکەی ترە یانی دەروونە چاکەکەیە دەروونێکی ناهاوسەنگ و خۆ نەپارێزە. ئەمەش ڕەت ناکرێتەوە بە کارێکلیس دەڵێن ئەمە شتێکە تۆ ناتوانانی ڕەتی کەیتەوە. ئەڵێ پیاوی خۆپارێز بەرامبەر خواوەندەکان و خەڵک هەڵسوکەوتێکی شیاوی هەیە. گەر کارێکی نەشیاویشی کرد ئەوە خۆپارێز نییە. یانی ئەگەر هاتوو کەسێک لە هەڵسوکەوت و کار و کردەوەکانیا و لە پەیوەندیا لەگەڵ مرۆڤ و ئەوەی سەر و مرۆیە لە پەیوەندیەکی باشا بووەوە بەڵگەیە لەسەرەوەی کە کەسێکی خۆپارێزە و کەسێکە هاوسەنگی لە دەروونیا هەیە، بەڵام کاتێک لەم پەیوەندیانە شتانێک دەکا کە شیاو نین ئەوە سەبەبەکەی ئەوەیە دەروونەکەی هاوسەنگ نییە و خۆپارێزیش نییە. ئەڵێ ئەمەش هەر دەبێ وابێت. هەڵسوکەوتی شیاو بەرامبەر خەڵکی ڕەچاوکردنی دادوەرییە و هەڵسوکەوتی شیاو بەرامبەر بە خودا ڕەچاوکردنی خۆپارێزییە. ئەمە لێرە تۆزێک درێژە پێدانی دەوێت. لێرە سوکرات پەیوەندی نێوان ئینسان و خوا لەگەڵ ئینسان و خەڵک دیاری دەکا. ئەو دەروونەی کە هەماهەنگ و ساغە کاتێک کە لە هەڵسوکەوت دەکا لە پەیوەندیایە لەگەڵ خەڵکیدا دایمە ڕەچاوی دادوەری دەکا یانی لە هەڵسوکەو هەموو هەڵسوکەوتێکیا دادوەرانە هەڵسوکەوت دەکات تەبعەن بۆ دادوەرانە هەڵسوکەوت دەکا بۆ ئەوەی ئەو هەماهەنگیەی کە لە ناویا هەیە بە پارێزراوی بمێنێتەوە بە مانایەکی تر ئەو لە ناو دەروونی دەروونی خۆی بە شکڵێکی دادوەرانە ڕاگیراوە یانی لە ناو خۆیا ئەو دەروونە دادوەری تیایە دادوەری ڕایگرتووە و ئەم دەروونە کە دەکەوێتە پەیوەندی لەگەڵ شتانێکی ترا بۆ ئەوەی لە دۆخی دادوەریدا بمێنێتەوە دەبێت چی بێ؟ دەبێت دایمە ڕەچاوی دادوەری بکە بۆ ئەوەی نادادوەری یا ستەمکاری نەچێتە ناو دەروونەکەوە. یانی بۆ ئەوەی دەروونمان بە لە دۆخی دادوەری خۆیا بمێنێتەوە، ئێمە پێویستمان بەوەیە دادوەرانە هەڵسوکەوت بکەین، بۆچی؟ بۆ ئەوەی ئەوەی نادادوەرانەیە و ئەوەی ستەمکارانەیە نەیەتە ناو ئەو دەروونەمانەوە و دەروونەکەمان بخاتە دۆخێکی ناهاوسەنگ و ناهەماهەنگەوە. کەواتە ئەگەر ئێمە بەدەر لە پەیڕەوکردنی ئەوەی کە دادوەرییە، هەڵسوکەوتێکمان لەگەڵ دەرەوەمان کرد، ئەو کاتە دەکەوینە ناو ستەمکردنەوە، دەکەوینە ناو ناڕەوایەتییەوە. ئەم ناڕەوایەتییەی کە لە ئێمەوە دەردەچێت، چونکە ڕەبتە بە دەروونەوە، ئەم ناڕەوایەتییە هەر ئەوە نییە کە دەچێتە ناو بەرامبەرەکە، بەرامبەرەکە عەزیەت دەدا. بە هەمان شێوە ئەم ناڕەوایەتییە دێتەوە ناو خۆشت و ئەو هەمئاهەنگییە کە لای سوکرات بە دادوەری ناو لێرە وەسفی دەکا، دێتە ناو ئەو مەملەکەتە دەروونیەی تۆوە کە مەملەکەتێکی دادوەرانەیە. و لە دادوەرییەوە دۆخەکەی دەگۆڕێ بۆ دۆخێکی ستەمکارانە و دۆخێک کە ئیتر ئارامی و تیا نامێنێ و دەبێتە جێگەی پشێوی و شتانێک کە ئیتر تۆ دەروونێکی ئارامت نییە. یانی دەروونی ئینسان ئەو کاتە وەکو چی وایە؟ وەکو ئەو جیانەی دەرەوە وایە کە هەیە. لە جیانەکەی دەرەوە کاتێ هەست حوکم دەکا پشێوی و شێوان و شەڕ و ئەمانە هەیە. کە دادوەریش حوکم دەکا شتەکان ئارام دەبنەوە لە ناو هەماهەنگیان. بەهەمان شێوە دەروونیش مەملەکەتێکی ئاوایە، ئەو توخمانەی کە لە ناو ئەو مەملەکەتان وەکو چی وان وەکو ئەو تاکانە وان کە لە ناو مەملەکەتێکان ئەگەر بێتو ئەو سیستەمەی کە پەیوەندیەکانیان ڕێکدەخا ستەمکارانە بێ ئەوە ناوسەنگی و ناهەماهەنگی دروست دەبێ، بەهەمان شێوە ئەوەش کە لە ناو دەروونا حوکم دەکا ئەوە گەر بێت و ستەمکاری بێت ئەوە چیە؟ یانی ئەگەر ستەمکاری بچێتە ناو دەروونەوە جێگەی دادوەریەکەی بگرێتەوە ئەو کاتە لە ناو دەروونا پەیوەندی ئەو توخمانەی کە هەن تێک دەچێت و دەروونەکە تووشی پشێوی و نائارامی دەبێت. ئەمە تەبعەن لە پەیوەندی لەگەڵ مرۆڤەکانە. ئەڵێ لە پەیوەندی لەگەڵ خوداشا دەبێ خۆپارێز بێت. خۆپارێزی بەو مەعنایە ئەوەی کە چاک نییە لێی دوورکەوێتەوە، ئەوەش عەفوەن ئەوەی ئەوەی کە چاک نییە لێی دوورکەوێتەوە، ئەوەی کە چاکیشە بەرەو پیری ڕێگەی بدا بێتە ناو مەملەکەتەکەی. یانی مەوزوعی چاکە و خراپە لە کەسێکا نەک چاکەکردن و خراپەکردن. ئەمە پەیوەندی نێوان مرۆڤ و ئەو نموونەی چاکەیە ڕادەگرێت کە ناونراوە خودا، کە هەموو چاکییەک لەوەوە سەرچاوە دەگرێت. وە کاتێک کە مرۆڤ ئەم پەیوەندییەی نێوان خۆی و خودا لە مەوزوعی چاکبوونا، مانەوە لەناو چاکبوونا پاراست، ئەمە وای لێ دەکات کە لە چاکیدا بمێنێتەوە. یانی من بۆ ئەوەی چاک بم نەک بۆ ئەوەی چاکە بکەم لەگەڵ ئەوانی ترا، چاک بم نەک چاک بم بۆ هەر شتێک، خۆم چاک بم. ئەمە ڕەبتی بە من و ئەو ئایدیاڵی چاکەوە هەیە، یانی ئەو باڵاترینی چاکەکان ڕەبتی بەم دوانەوە هەیە یعنی ڕەبتی منە بەوە بەوە ئەو پەیوەندیە ڕێک دەخات ڕەبتی مرۆڤ و مرۆڤ وەک کەسێکە لە چاکبوونایە لەگەڵ ئەوەی کە ئایدیاڵی چاکەیە یعنی ئەوەی کە ئەم دەیەوێ دایمە بەو چاکە ئایدیاڵە بەرهەم بەهرەمەند ببێ بەوەی کە چاک بێت یانی چاکتر بێت لەوەی کە هەیە یانی لە پەیوەندی نێوان مرۆڤ و ئەو چاکە باڵایە باڵایەدا خۆپارێزی دێتە ئاراوە یانی خۆپارێزی تەبعەن خۆپارێزی لێرە بە بە عەرەبیەکەی بە مانای تەقوا یان کردووە من لێرە بە مانای خۆپارێزی هینم تەرجەمەم کردووە تەقوای ئەوەی کە عەرەبەکان بە تەقوا تەرجەمەیان کردووە یانی تەقوا یا خۆپارێزی عیبارەتە لە چی؟ لە لە لەو لەوەی کەوا لە تۆ دەکا لە ناو چاکبوونێکی بەردەواما بمێنیتەوە. تەبعەن چاکبوونی بەردەوام لە عەینی کاتا ڕەبتی بە چیەوە هەیە؟ چاکبوونی بەردەوامی ئەو شتە ڕەبتی بە سیستەمەکەوە هەیە، ڕەبتی بە هەماهەنگی هەماهەنگیە بەردەوامەکەوە هەیە. یانی ڕەبتی بەوەوە هەیە کە نابێ ڕێگە بدەی هیچ شتێک خەلەل بخاتە ناو ئەو سیستەمەوە. لێرە دادوەری و چاکە دەکەونە ناو پەیوەندییەکی وجودیەوە. یانی ئەگەر دەروونێک چاک بوو لە عەینی کاتیشا چییە؟ دادوەرە. ئەگەر دادوەر بوو چاکیشە. یانی ئەو دوو پەیوەندیە پەیوەندی نێوان ئینسان و خوداوەند، خوا، وەکو نمونەیەکی باڵای چاکە، لەگەڵ پەیوەندی ئینسان و دەرەوەی خۆی کە لە یەکێکیانا ڕەچاوی خۆپارێزی دەکا لە ئەوی تریانا ڕەچاوی دادوەری دەکا، ئەمانە هەردووکیان یەکن. یانی هەمان شتن. یانی هەمان شتە بەس دوو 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 وینی جیاوازی هەیە، دوو دەرکەوتنی جیاوازی هەیە. بە مانایەکی تر تۆ بە جۆرێک پەیوەندیت یانی لەناو دۆخی خۆپارێزیا بی، خۆپارێز بی، یانی لە پەیوەندیا بی لەگەڵ ئەو نموونە باڵایی چاکە و لەو نموونەیەوە ئەو چاکبوونەی تۆ بەردەوام یانی تۆ بکەویتە ئەو ئەوەوە ئەو دۆخەوە ئەو پرۆسەی پەرەسەندنەوە کە چاکتر بی لەوەی کە هەیە دەروونێکی چاکترت دەبێت لەوەی کە هەیە و چەند ئەمە بەرەو چاکی بڕوا ئەوەندە تۆ لە عەینی کاتا ئیمکانیەتی ئەوەت هەیە توانای ئەوەت هەیە دادوەر بی لەگەڵ ئەوانی ترا یانی لەناو دادوەریا بی لەگەڵ ئەوانی ترا ڕەچاوی دادوەری بکەی لەبەرئەوە ڕەچاوکردنی دادوەری لە هەڵسوکەوتەکانمان لەگەڵ ئەوانی ترا توانایە هێزێکمان دەداتێ هێزێک دەدا بەو سیستەمەی کە هاوانگی ساغی دەروونی ڕاگرتوین کە لە عەینی کاتیشا هێزە بە چاکبوونی ئێمە یانی چاکبوونی دەروونی ئێمە. یەکێکیان هەرکامیان بەهێز بێ ئەوی تریش لەگەڵیا هێز وەردەگرێ یانی وەرگرتنی هێز لە هەردوو لە چ بە پەیڕەوکردن لە دادوەری چ بە پەیڕەوکردن لە چاکە یانی هەرکامیان تۆ پەیڕەوی لێ بکەی وەکۆ وایە پەیڕەویت لەوی تریان کردبێ یانی لە یەک کاتا تۆ پەیڕەویت لە هەردووکیان کردووە لەبەرئەوە ئەگەر بێت و بە پەیڕەوکردن لەمە ئەو دەروونە چاکتر ببێ، بەهرەمەندتر ببێ لەوەی کە هەیە بە چاکە، لە عەینی کاتیشا بەهرەمەندتر دەبێ لەوە لەوەی کە هەیە بە دادوەری، یانی دادوەرتر دەبێت. یانی دادوەری بە مانایەکی تر زیاتر لە ناو خۆیا ڕادەگرێت. کەمتر ئیمکانی ئەوەی هەیە بکەوێتە ناو نادادوەرییەوە، ئاوا دروستترە بیڵێین، کەمتر ئیمکانی ئەوەی هەیە کە بکەوێتە ناو خراپبوونەوە. یانی هێز پەیا دەکا بۆ ئەوەی نەکەوێتە ناو خراپبوونەوە. ئا لێرە کە دەڵێین چاکتر دەبێ، چاکتر دەبێ بەو مانایەی کە خۆپارێزتر دەبێ یانی بەهێزتر دەبێ لەوەی کە خراپە بتوانێ خەرقی کا بێتە ناوی و هەمانگیەکەی تێک بدا. وابزانم ئێستا ڕۆشن بوویەوە ئەو دوو پەیوەندیە چۆنە. تەبان شتێکی تریش دێتە پێشەوە دێنێتە پێشەوە ئیش ئازایەتیە چونکە ئەمانە کۆمەڵە چەمکن کە پێشتر لە گفتوگۆکانە بەکار هاتوون و گفتوگۆیان لەسەر کراوە لە بینی کالیکلیس و سوکراتە ئەوەیە سوکرات لە شوێنەکە هینا کالیکلیس لە شوێنەکە ئەساسی خۆشببختی بە ئازایەتی دەزانێت جارێک بە زیرەکی دەزانێت هەر جاری بە شتێکی دەزانێت یەکێک لەو شتانی کە ئەم پێی وایە خۆشبەختی بنەماکەی ئەوەی ئازایەتیە دوای ئەوەی کە بنەماکان دەگۆڕێ هەموو جارێ ئاخیر جار لە شوێنەکە دەڵێ دەبێت کەسەکە بوێر بێت بوێریش مەبەستی لەوەیە کە قەرارێکی دا ئیتر هەرچی ڕووبدا جێبەجێ بکە ینی بوێریە نەک ئازایەتی تەوان بەس لێرە سوکرات باسی ئازایەتی دەکات یانی ئەوەی کە خۆپارێزە ئەوەی کە خۆپارێزە لە هەمان کاتا دادوەریشە و ئازاشە. ئەوەی دادوەرە لە هەمان کاتا خۆپارێزیشە و ئازاشە. بێگومان ئەوەی ئازاشە، ئازا، ئازا بەم مەعنایە کە سوکرات بەکاری دێنێ نەک بوێرە، ئازایە، لە هەمان کاتا دەبێ خۆپارێز و دادوەریش بێت. کەواتە ئەوانەی دادوەر و خۆپارێز نین بەم مەعنایە ئازا نین. ئێ بزانین ئەوەی کە ئازایە بەم مانایە چییە؟ دەچمەوە سەر تێکستەکە. ئەڵێ کەواتە گەر مرۆڤ لە هەڵسوکەوتەکانیدا ڕەچاوی دادوەری و خۆپارێزی کرد ئەوە هەر دەبێت کەسێکی دادوەر و خۆپارێز بێ. ئێمە لەمەشدا هاوڕاین. مرۆڤ خۆپا مرۆڤی خۆپارێز بوێریشە. بەڵام بوێریەکەی وا ناکا کەسێک دەستگیر بکا کە هەقی دەستگیرکردنی نیە و لە شتێکیش هەڵنایێ کە هەقی ئەوەی نەبێت لێی هەڵبێت. مرۆڤی خۆپارێز نە شوێن شتێک دەکەوێت و نە لە شتێکیش هەڵدێت. یانی. لە ڕووی ئازایەتیەوە نیە پەلاماری هەر شتێک بدا لە هیچ شتێک نەترسێ نە نە لە خۆیەوە لە شتێک هەڵدێ یانی چی یانی دەکرێ لە شتێک هەڵبێت و دەشکرێ بەرەو شتێک بڕوا ئەوەی کە لێی هەڵدێ بزانین چیە و ئەوەی کە بەرەو ڕووی دەڕوا بزانین چیە. مرۆڤی خۆپارێز نە شوێن شتێک دەکەوێت و یانی شوێن شتێک دەکەوێت بۆی دەستی بکەوێت دەستگیری بکا نە لە شتێکیش هەڵدێ یانی چی یانی لە شتێک هەڵدێ تا ئەو شتە نەوەک ئەو شتە دەستگیری بکا یانی بۆ ئەو شتە نەتوانێت دەستگیری بکا ئەو شتە کەس بێت یا شت بێ یا خۆشی و ئازار بێ گەر شیاوی ئەوە نەبێت لێی هەڵبێت لێی هەڵنایەت گەر شیاوی ئەوە نەبێت لێی نزیک بکەوێتەوە لێی نزیک ناکەوێتەوە. مرۆڤی خۆپارێز دەزانێت چۆن بچێتە ژێر باری ئەوەی کە خۆپارێزیەکەی دەیخاتە ئەستۆی. کالیکلیس پیاوی خۆپارێز کالیکلیس پیاوی خۆپارێز هەر دەبێت دادوەر و ئازا و خۆپارێز بێت. یانی دەبێ ئەم سیانەی هەرسێکی تێدا بێت. تەبعەن پیاوی دادوەریش لە هەمان کاتا دەبێ خۆپارێز و ئازا بێت. ئازاش بەم مانایە ئەو کاتە ئازایە کە خۆپارێز بێ، بۆچی؟ چونکە ئەگەر خۆپارێز نەبێ نازانێ لە چی هەڵبێت و لە چی هەڵنەیەت، بەرەو چی بڕوات و بەرەو چ شتێک بڕوا و لە چ شتێک هەڵبێت، ئەمە نازانێ. و هەڵهاتنیش لە شتێک ترسنۆکی نییە، یانی هەموو هەڵهاتنێک لە شتێک ترسنۆکی نییە و هەموو بەرەو شتێک ڕۆشتنێک یانی بەرەو شتێک بڕۆیت ئازایەتی نییە. دەبێت لێرە تۆ کاتێک دەتوانین پێی بڵێی ئازایەتیە کە ڕەچاوی دوو شت کرابێ یەکیان خۆپارێزیە یانی دەبێت کەسەکە خۆپارێز بێ و دەبێت کەسەکە لە عەینی کاتیشا دادوەر بێت ئەگەر ڕەچاوی ئەم دوانە نەکرابێ ئەم کەسە بە حەزەکانی بەرەو شتێکی دەبەن ئەمە پێی ناڵێن ئازا حەزەکانی لە شتێکی دوور دەخەنەوە ئەمە پێی ناڵێن ئازا. کەواتە بنەمای ئازایەتی وەکو بەهرەمەندی وەکو فەزیلەت جیاوازە لە بوێری یا نەترسی ئەوەی کە تۆ ڕادێی لەگەڵیان. منداڵێک بێنە لەناو کۆمەڵە شتا گەورەی کە منداڵە ڕادێ لەگەڵ ئەو شتانە لەو شتانە ناترسێ. ئەمە ڕاهاتووە لەگەڵ ئەوەی کە نەترسێ ئەوەش کە دەترسێ ڕانەهاتووە لەگەڵیا بۆیە دەترسێ یانی لێرە ئەساسی ترسان چییە ڕاهاتن و ڕانەهاتنە و ئەمە ئێمە دەزانین یانی هەریەکە لە ئێمە ئەمە هەر بە ئاسانی دەتوانێت دەرکی پێ بکاتە منداڵ هەیە زۆر لە هین دەترسێ لە مار و مێر و چوزانم و شتە شتانەی کە هەن بەسەر اعتیادی دەستی بۆ دەبا و دەگرێت و ئەمە یانی ئەوە نا منداڵە ئازایە ئەوی تریان ترسنۆکە ئەمە جۆرەکە لە ڕاهاتن لەبەرەوە ئەمە ناتوانین پێی بڵێن چی ئازایەتی ئەگەر وابێت ئەو کاتە دەتوانین بڵێ مناڵێک ئەم مناڵە ئازایە کە ئەوە دەکا بەڵام ئەمەیان ئازا نییە ترسنۆکی تەبان بەرامبەر ئازایەتی لە ڕاستیا وشەیەکی دەقیق نییە چونکە ئازایەتی یعنی ئیلاقەی هەست دەکەم پەیوەندی بە ترسەوە نییە بۆ معنایەکە ئێمە کەسێک کە ناترسێ بە ئازای بزانین نە نەترس ئازایە نە ئەوەش دەترسێت ئازا نییە ئەوەش دەترسێت ئازا نییە ئێستا کەسێک دەترسێت لەوەی ناحەقی بکا دەترسێت لەوەی ناحەقی بکا ئەمە یانی چی یانی ئەوەی کە ئازا نیە ئەی ئێمە نابێ بزانین بەرامبەر چی ئازانی و بەرامبەر چی ئازا نەبین فەرزان کەسێکی وەکو یوسف لەبەرئەوە لە پەیوەندیەکی ئاکاریایە لەگەڵ دەوروبەرەکەی هەڵدێ لە لەوەی کە ژنەکەی عەزیزی میسر بانگی دەکا بۆی هەڵدێت لەوە ترسی لەمە هەیە ئەی ئەمە یانی ترسنۆکە یانی ترسەکەی لەوە نییە کە عەزیزی میسر پێی بزانێ. ئەگەر ترسەکەی لەوە بوایە عەزیزی میسر پێی بزانێ ئەوە ترسنۆک دەبوو. وە ترسی لە هیچ شتێکی تر نییە کە ئەوانەی شتانێکی دەرەکین. بەس ترسی لەوە هەیە ستەم بکا، ترسی لەوە هەیە ناحەقی بکات. وە مەوزوعەکە لە مەوزوعی یانی تەنانەت مەوزوعی ترسی لەوەش نییە کە چێژ بکا، ئیلاقەی بە چێژەوە نییە، ئیلاقەی بە یانی بڕینی حدودێکەوە هەیە، یانی بە تەعەداکردنێکەوە هەیە کە ئەو لەو مەوقعە ئەگەر ئەوە بکات دەکەوێتە ناو تەعەداکردنەوە. ئەی ئەمە چییە فەرەزەن ئەمە ترسنۆکییە؟ تەبعەن ئەگەر ئەگەر لە لە وەجە نەزەرێکی وەجە نەزەری چێژەوە سەیری بکەین ئەمە کەسێکی ترسنۆکە شتەکەی بۆ هەڵ هەڵکەوتووە خۆشیەکەیە بۆی هەڵکەوتووە دەستی دەکەوێت بەڵام ترسنۆکە و ینی دەست بۆ خۆشیە ناوات ئەمە لێرە ئاوا لێک دەدێتەوە بەڵام ئەگەر تۆ لە شوێنێکی ترەوە لێکی دەدەیتەوە کاتێک کە تۆ لەوەوە کە دەتەوێت خۆپارێز بی، لەوەوە کە دەتەوێت هارمۆنیای ناوەوە تێک نەچێت، تۆ ناچیتە ناو شتێک یا لە شتێک دوور دەکەویتەوە، ئەوە مانای ئەوە نییە لە لەو شتە دەترسی. وە بەڵام لە دەرەوە کاتێک کەسێک دەکەوێتە دۆخێکی ئاواوە، زۆر بە تەبعی دەرەوە لەوانەیە وا لێکی بداتەوە کە کەسێکە ترسنۆکە. وە ئەمە ترسە وای لێدەکا. فعلەن ترس ترسە وای لێ دەکا بەس ترس لە چی؟ ترس لە هیچ لەوانەی نا کە ئینسانەکە دەکەن بە کەسێکی ترسنۆک. بەعەکسەوە ئەمە جۆرەکە لە ئازایەتی، جۆرەکە لە ڕووبەڕووبوونەوە لەگەڵ ئەو هێزەی کە لە ناوەوە ئیجبارت دەکا بە شتێک کە تۆ ناتەوێت بیکەیت. یانی ئەمە لە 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 ناوەوە سەیری کەی ئازایەتیە ڕووبەڕووبوونەوەیە خۆ تەسلیم نەبوونە تەسلیم نەبوون بەو هێزە هێزەی کە لە ناوەوە زەختت لێ دەکا بۆ ئەوەی شتێک هەیە بیکەی کە دەزانی ناڕەوایە بیکەیت ئەمە ئەگەر لە ناوەوە سەیری کەین، ناوەوەی کەسەکە، ئەمە ڕووبەڕووبوونەوەیەکی گەورەیە لەگەڵ هێزێکی گەورە کە لە ناو ئێمە ناچارمان دەکات بە شتانێک کە ئێمە خۆمان نامانەوێت بیکەین. ئەو هێزە گەورەیەش عەبارەتە لە چی؟ لەو حەز و ئارەزووانەی کە لە ناو ئێمە فشار دەخەنە سەرمان بۆ ئەوەی بیانگەیەنین بە ئامانجەکەی خۆیان. یانی جەبری جەستە. جەبری بەشە گێلەکەی دەروون، ئەوەی کە لە نەکانی پێشووە کە بەشە گێلەکە ئەو بەشەیە کە ئیتر شتەکان لە یەکتر جیا ناکاتەوە، هەر شتێک چێژی هەبوو ئەوە ئیتر لای ئەو ئەو شتەیە، یانی شتەکان ناتوانێت لە یەک جیاکاتەوە، یانی ناتوانێت ئەوەی کە چێژی هەیە و چاکە لەوەی جیاکاتەوە کە چێژی هەیە و خراپە. یانی تەنها ئەوە دەبینێت کە چێژی هەیە و تەواو یانی هەر شتێک چێژی هەبوو یانی لای ئەو چیە لای ئەو چاکە ئەمە بەشە گێلەکەیە لەبەرەوە زۆر شت لە دەرەوە هەیە چێژت چێژ دەدا بەڵام لە عینی کاتە ئەوەی تۆ چێژی لێ دەکەی زەهرە دەتکوژێ و لە ناوت دەبات خۆشیت دەداتێ بەڵام لەگەڵ خۆشیەکە شتێکی ترت دەداتێ ئەم بەشە گێلە ئەم شتەی تر نابینێ ئەمانە تەبعەن هەموو ڕەبتن بەیەکەوە وەکو لەوەی دەوی ترا کە پێشتر لە وانەکەی پێشووە باسی مۆزوعی خۆشی و چاکی شتێکمان کرد کە هەیە ئایا ئێمە ئەو شتە لەبەرەوەی خۆشە لەلامان چاکە یا لەبەرئەوەی چاکە لەلامان خۆشە ئەوە لە پێشتر باسمان کرد تەبان بەشە گێلەکە لەلای بەشە گێلەکە ئێستا ئەوەی کە لەناو کالیکلیسا ئیش دەکا بەشە گێلەکەی دەروونە چونکە لای کالیکلیس ئەوەی کە خۆشە چاکە بەڵام ئەوەی سوکرات باسی دەکا بەشە عاقڵەکەی دەروونە ئەوەیە کە دەتوانێ ئەوە بخوێنێتەوە ئەوە ببینێت کە لە پشت ئەم چێژەوە هەیە بۆچی دەتوانێت بیبینێت؟ چونکە دایمە حساب بۆ چاکی دەکات بۆ چێژەکە ناکات لەبەرئەوە چێژەکە توانای کوێرکردنی ئەوی نیە. ئەو دەتوانێ ئەوە ببینێ کە لەگەڵ ئەو چێژەی دەیکات دێتە ناو بوونی ئەو، ناو جەستەی ئەو یا ناو دەروونی ئەو، ئەو دەروونە دەشێوێنێ. لەبەرئەوە بەشە عاقڵەکەی دەروون چا بە چاوێکی تر دەبینێ و لە شتێکی ترەوە، چونکە لە بنەمایەکی ترەوە سەیری شتەکان دەکا. کە لەو بنەمایەوە سەیری کرد، ئەوەی بەشە عاقڵەکە دەیبینێ لە شتەکە، بەشە گێلەکە نایبینێ. و بەشە گێلەکە یەک شت دەبینێ کە ئەویش چێژ و خۆشیەکەیە، بەڵام بەشە عەقڵەکە یەکەم جار چاوی لە چاکی شتەکەیە، دوای ئەوە ئەگەر خۆشی لەگەڵ بێ یان ناخۆشی لەگەڵ بێ ئەوە لای ئەو کێشە نییە. یانی خۆشیەکە وەکو شتێکی ڕاگوزەر مامەڵە لەگەڵ دەکا، وەکو شتێکی جەوهەری مامەڵەی لەگەڵ ناکا، وەکو ڕواڵەتی ئەو چاکەیە چاکی ئەو شتە مامەڵەی لەگەڵ دەکات. ئێستا لە خواردنا وەکو ئەو جار باسمان کرد ئەوەی ئەساسیە کە من لە نان خواردنا ئەوەیە تێر بم ئەوە نییە چێژ لە خواردنەکە بکەم چێژ لە لە چێژکردن لە خواردنەکە تامی خواردنەکە شتێکی ڕواڵەتیە بە نسبەت چیەوە ڕاگوزەرە بە نسبەت نانەکەوە کە تێرم دەکا ینی ئەوە جەوهریە بێنە پێش چاوتان شتانێک گەبوایە خۆش بوایە و بەڵام ئێمەی تێر نەکردایە و ئێمە لە شوێنەکەین کە برسیمانە پێویستمان بەوەیە ینی نانێک بخۆین و بمێنینەوە بە مەرجێ ئەم شتەی ئێمە دەیخۆین هیچ وزەیەک نەخاتە ناو جسممان یانی توانای ئەوەی نەبێ کە زیاتر لەوەی ئێمە هەین بمانهێڵێتەوە و لە ناو سەحرایەکەین تینوومانە و لەگەڵ برسیمانە ئەگەر شتانێک هەبن کە ئەو وزەیەمان پێ نەدەن بەس تامان پێ بدەن چێژ ئێمە لە ناو وەزەکی ئاوا چۆن بیر لەو شتانە دەکەینەوە یانی نەفرەتیان لێ دەکەین وەکو بڵێ بە بێشەنسی خۆمانی دەبینین کە شتێک هاتووەتە بەردەستمان ڕاستە خۆشە بەڵام من پێویست پێویستم بە بە تێربوونە پێویستم بەوەیە کە نان هەبێت تێر بم پێویستم بە ئاوە تینوێتیەکەم بشکێت بەڵام ئەمە هیچ سوودێکی نە بۆ شکانی تینوێتیەکە هەیە نە بۆ برسیەتەکە سوکرات تەبعەن نمونەیەکی تر دێنێتەوە دەڵێ بە کەڵکی چی دێ ئەگەر کەسێک نەخۆشە و دکتۆر خواردنە خۆشەکانی لێ قەدەغە کردووە تۆ سفرەیەکی خۆش لە بەردەمیا دانرابێت یان بە کەڵکی چی دێت تەبعەن ئەمە لێرە ئەو هەر ناتوانێت بیخوا بەڵام ئەگەر تۆ ئەوەش کە دەیخۆی چێژت بداتێ هەر هەست دەکەی یعنی ئەمە لە شتێک نییە کە شتێک نییە ڕزگارت کات بکە لێرە حساب بۆ چی دەکەی حساب بۆ چاکی شتەکان دەکەیت ئەوەی کە جسمت بە چاکی و بە ساغی ڕادەگرێ حساب بۆ ساغی و مانەوە دەکەیت و حساب بۆ چێژەکە ناکەیت تەبان ئەمەی کە شتێک ئەمە تەنها وەکو نمونەیەک بوو بۆ ئەوەی بتوانین زیاتر ئەوەی کە چێژ دەبەخشێ خۆشی دەبەخشێ لەوەی کە ینی خۆش وا دەکا کە خۆش بین لەگەڵ ئەوەی کە وا دەکا کە چاک بین تەمان ئێمە زۆر جار وشەی تان لە هەورامیە ئێمە دەڵێن وەشەنی ینی خۆشی وەشەنی ینی خۆشی نەک خاستەنی ینی چاکیت خۆش خۆشی بەکار دێنین لەم شوێنە خۆشی ئەلێرا ماناکەی زۆر نزیک دەبێتەوە لە مانای چاکی خۆ ئەوەش هەیە لە سۆرانیش هەیە خۆش بیت ئەڵێ چۆنی چاکی خۆش بیت خۆش بیت یعنی چی خۆش بیت یعنی تام و خۆش بێ بە لەزەت بی بە تام بی ئەلێرە خۆشی ڕەبت کراوە بە بەوە کە چاک بی ینی ساغ بیت دەستت خۆش بێ خۆی خۆش لە شوێنێکا بەکار دێنرێ بۆ مانای بە مانای ئەوەی کە شتێک ینی خۆشە دەبێ بۆ شتێک ینی ساز دەبێ بەو مانایەش بەکار دێنرێ ینی ڕەنگە خۆش لێکەش هەر ئەوە بێ کە دەڵێی شتێک خۆش. ئەوە شەنی لە هەورامیا بەو مانایەی کە سازی. سازی ئەی بە مانای ئەوە دێت. ئەم سازیەش ڕەبتی بە چیەوە هەیە؟ ڕەبتی بە سیستەمەوە هەیە. یانی بە یانی هاوواتای چاک چاکی چاکیت ساغیت ساغیت یانی چی؟ یانی سازیت کۆکیت کۆکیش بەکاردێنرێ ها کۆک کۆکی ئەوە کۆن بەکار دەهات نازانم لە لە هەورامان بەکار دێنرا ئا جا کۆکی کۆک شتێک کە کۆک دەکرێت چییە؟ تۆ ئالەتێکی مۆسیقی دەیە تۆ دەتەوێ هارمۆنیاکە ینی وەتەرەکانی بە شکڵێکی هارمۆنی دەنگەکان دەربێن دەبێت چی بکەیت دەبێت کۆکی بکەیت یعنی ئەم تەلە ئەوەنە تونکەیتەوە کە ئەو دەنگە دەربێنێ ئەویان ئەوەندە بەپی سروشتی دەنگەکە دەبێ کۆکی بکەیت لێرا تقریبان شتەکان چەمکەکان لێکتر نزیک دەبنەوە، چەمکی خۆش و لەگەڵ چاک. خۆش لەگەڵ چاکا نزیکە بەڵام بە چێژی نابێ. یانی چێژ شتێکی ترە. خۆشی دەکرێ خۆشی ڕێک ئەوە بێ کە لە چاکی دەهێنێ. بەڵام چێژ، چێژکردن، چێژ ئەوە نییە کە یانی چاکی دەیهێنێ یانی بە مانایەکی تر خۆش ئەوەیە کە کۆکی دەیێنێ کە سازی دەیێنێ بەڵام چێژ بە چێژ ئەوە نییە کە سازی دەیێنێ کۆکی دەیێنێ ئەوە نییە ینی چێژ بەرهەمی سازی و کۆکی نییە بەڵام دەکرێت خۆش بەرهەمی سازی و کۆکی بێ یعنی خۆش ئەو ئەوەیە ئەو چێژەیە کە سازی و کۆکی بەرهەمی هێناوە سازی و کۆکی بەرهەمی هێناوە بە پێچەوانەوە چێژ خۆی وەک خۆی کە هین نییە چێژ لە دەرئەنجامی ناکۆکی دروست دەبێت چێژ لە ناکۆکی دەکەوێتەوە. لە ناهاوسەنگی دەکەوێتەوە، لە فشار دەکەوێتەوە چێژ. یعنی چێژ بەهۆی نەهێشتنی ئازارەوە چێژ دوو بۆی نەمانی فشارێکەوە چێژ دروست دەبێت یعنی چێژ بە بێ ئازار وجودی نییە لەبەرئەوە چێژ دە ئەساسی چێژ بنەمای چێژ ناکۆکییە بەڵام بنەمای خۆشی چییە؟ کۆکی و سازیە ئەمە شتێک بوویەوە ناچارتان کردم بە شوێنیا بڕۆم. دوای چێژەکە ئەگەر لە دوای چێژ ڕابی لەسەر چێژەکە هەر پێشتر ئازارت دیبێت دوایی ڕابی لەسەر چێژەکە ئەوە هینێکمان لە وانەکانی پێشترا ئەو مەوزوعمان باس کردووە یانی لێرە ئەگەر دەچمە ناو بابەتێکی تر گەر بەردەوام بم لە یەکێک لە وانەکانە هەیە مەوزوعەکە ئەو بابەتە چییە چێژ لەسەری ڕاتی نامێنێ ئەوەی کام و جار دەیخۆیت و چێژی لێ دەکەیت دواتر تامی نامێنێت لاقەی بە ڕاهاتن چێژەکە دەکوژێ سەبەبەکەی چیە سەبەکەی وەیە ناکۆکیەکان وا لێ دەکات ناکۆکیەکان هەست پێ نەکەیت ڕاهاتن وا دەکات کە ناکۆکیەکە هەست پێ نەکەیت لەبەرەوە بەعکسەوە هەر لێرەشەوە ساغ دەبێتەوە کە چێژ بەرهەمی چییە بەرهەمی ناکۆکیە یانی ئەگەر بێتو ئەم ناکۆکیە بەوەی ڕاهاتنەوە وای لێ بێ کە دیار نەمێنێ بسوێ ئەو کاتە چێژەکەش لەگەڵیا چی دەبێ چێژەکەش دەسوێ یانی شتەکە ئیتر تامی نامێنێ هەر ئێوەتان نەبینیوە لە کەبابخانەکان ئێوەنە کەبابیان خواردووە کەبابچیەکان ئیتر لە لە ماڵەوە خواردنیان بۆ دێنن چونکە ئیتر تامی کەباب ناکەن سواوە تامەکە لەلایەن سواوە کاتەکەم ماوە؟ دەست دەکەینەوە بە خوێندنەوەی تێکستەکە. ئەڵێ کالیکلیس پیاوی خۆپارێز هەر دەبێ دادوەر و ئازا و خۆپارێز بێ. ئەمەمان ڕۆشن کردەوە. واتە بە مانا ڕاستەقینەکەی چاکە کەسێکی چاک، چاک بێت. یانی کەسی چاک گەوەیە هەم خۆپارێزە هەم دادوەرە هەم ئازاشە. هەر شتێک دەکا ئەوە دەکات کە جوان و چاکە. لەبەرئەوەش ئەوەی دەیکات چاکە و لە بەرپرسیارێتیەوە دەیکات، ئەوە ناکرێ خۆشبەخت نەبێت. ئا لێرە خۆشبەختی ڕەبت دەکا بە چاکبوونەوە. کەواتە ئەوەی خۆشبەختە ئەوەیە کە چاکە. ئەوەی کە چاکە ئەوەیە کە لە خۆیا هەماهەنگە. هەماهەنگی ئەو بە ئەساسی چاکەی دانا، چاکەش بە ئەساسی خۆشبەختی دانا. کەواتە ئەوەی ناهەماهەنگە ئەوە ناخۆشبەختە، ئەوەی کە هەماهەنگە ئەوە خۆشبەختە. بۆ ئەوەی هەماهەنگ بین لەناو خۆمانە دەروونمان هەماهەنگ بێت، دەبێ ئێمە ڕەچاوی دادوەری و خۆپارێزی و خۆپارێزی بکەین. کە دادوەر و خۆپارێزیش بووین ئەوە لە عەینی کاتیشا ئازاین. ئازاین بەو مانایە دەزانین لە چی دوورکەوینەوە و بەرەو ڕووی چ شتێکیش بڕۆین. یانی لێرە خۆش بەختی بەسراوە بە چاکەوە، چاکەش بەسراوە بە چیەوە؟ بە هەماهەنگیەوە. ئەڵێ کالیکلیس، کالیکلیس لای من ئەو کەسە ئەگەر ئاوا بەو مەعنایە چاک بێ ئەو کەسە خۆشبەختە. تەبعەن لای کالیکلیس ئەو کەسەی کە ستەمکارە و ستەم دەکات و بە پاک نابێتەوە لەو تاوانەی کە کردوویەتی ئەوە کەسێکی خۆشبەختە چونکە تەسەوری کالیکلیس لەسەر ئەساسی چێژ و هێزە. ئەڵێ بەڵام مرۆڤی خراپ بۆیە بەدبەختە چونکە ئەوەی ئەوە دەکات کە خراپە یانی خراپی ئەوەی کە خراپە وا لێ دەکا وا دەکا ئێمە خراپ بین دەروونمان خراپ بێت جەستەمان خراپ بێت خواردنێکی خراپ وا لە دەروونمان جەستەمان دەکا جەستەشمان خراپ بێ ینی خراپی خواردنەکە دەگوازێتەوە بۆ ناو جەستەمان بامان شێوە خراپیەکی ینی ئاکاری وا دەکا کە ئەو خراپیە بگوازێتەوە بۆ ناو دەروونمان، دەروونمان خراپ بکات. کە دەروونیشی خراپ کردین ئەو کاتە ئێمە ناخۆشبەختین، ئەو کاتە ئێمە نائارامین، ئەو کاتە ئێمە ئەوەی کە خۆشبەختمان دەکات لە دەستی دەدەین. ئەم مرۆڤە خراپە تەواو پێچەوانەی مرۆڤی هاوسەنگ و خۆپارێزە. یانی مرۆڤی خراپ ئەوەیە کە سیستەمی تیایا یانی سیستەم لە ناویا نەماوە فەوزا لە ناویا هەیە ئیتر ئەگەر جەستە بێ یا دەروون بێ کاتێک کە فەوزا دەکەوێتە ناو دەروونەوە ئیتر ئەو دەروونە دەروونەکە ینی کەسەکە خۆشببخت ناکە کاتێک ناهاوسەنگی دەکەوێتە ناو جەستەوە جەستەکە ناساغ دەکا ئەو کاتە ئەم ناساغی جەستەکە یانی ئەم جەستەیە کەسەکە نایەڵێ کەسەکە خۆشبەخت بێت ئەمە ئەو مرۆڤە چڵێس و نەگریسەیە کە تۆ بە شان و باڵی خۆشببختیەکەیدا هەڵدەدەی یانی ئەو کەسەی کە نا هاوسەنگی لە جستەیە هەیە نا هەماهەنگی لە دەروونیا هەیە ئەم کەسە کە بەهۆی ئەوەوە ئەمەی نیە خراپە، دەروونێکی خراپی هەیە و جەستەیەکی خراپیشی هەیە، ئەڵێ ئەمە ئەو کەسەیە کە تۆ باسی دەکەی، کەسە چڵێسەیە، چڵێس و نەگریسەیە کە تۆ بە شان و باڵیا هەڵدەدەیت و دەڵێی خۆشبەختە، یانی ئەو کەسەیە کە بە کەیفی خۆی بەبێ ئەوەی حساب بۆ ئەوە بکات چی چاکە و چی خراپە، هەر شتێک خۆش بێ پەلاماری دەدا چێژی لێ بکا و لەسەر بنەمای چێژ دەڕوا بەڕێوە. لەبەر ئەوە گوێ بەوە نادات ئەو هارمۆنیایەی کە لە جسمیا هەیە یا لە دەروونیا هەیە بمێنێتەوە و باشتر بێت، بەڵکو بەهۆی ئەمەی کە دەیکا بەردەوام ئەو هارمۆنیایەی ناو دەروونی و ئەو هاوسەنگیەی ناو جەستەی تێک دەدا. ئێمە لە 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 لەو شتانەی کە دەیخۆین خۆشیمان دەدەنێ، هەندێک لەوانەی کە خۆشیمان دەدەنێ چاکیشن، بەڵام هەندێک لەوانە کە خۆشیمان دەدەنێ خراپن. خراپن بۆچی؟ بۆ جەستەمان. ئەڵێ ئەو کەسە کە تەبعەن ئەو کەسەی کە دەروونە بەشە گێلەکەی دەروون ئاراستەی دەکا، پاڵی پێوە دەنێ بۆ هەر شتێک کە چێژی تیا بێت دەچێت بەرەو ڕووی، هەر شتێک ئازاری هەبێ لێی هەڵدێ، ئەوەی کە بە بنەمای چێژ و ئازار کار دەکا. ئەڵێ ئەم کەسە چڵێسە ئەو کەسە خراپەیە کە من باسی دەکەم و خراپە بەوەی ئەوەوە کە بەهۆی چڵێسییەکەیەوە، بەهۆی هەڵپەکردنەکەیەوە بۆ هەم هاوسەنگی جەستەی و هەم هاوسەنگی دەروونی تێکچووە. ئەڵێ ئەوەش کە من لەو بارەیەوە وتوومە جەخت لەسەر ڕاستییەکەی دەکەمەوە. گەر ئەمەش وابێت ئەوە هەر یەکە لە ئێمە بۆ ئەوەی خۆشبەخت بێ دەبێ بگەڕێت بە شوێن هاوسەنگیدا و خۆی لەسەری ڕابێنێ و بە هەموو توانای خۆشیەوە لە چڵێسی و هەڵپەکردن دوورکەوێتەوە. بەر لە هەموو شتێکیش دەبێ هەوڵبدا کارێک نەکات وای لێبکا پێویستی بە کەمترین سزا بێت. ئێمە لە وانەکانی پێشووە باسی ئەوەمان کرد جەستە سزای هەیە، دەروونیش سزای هەیە. جەستە کە نەخۆش دەکەوێ دەیبەن بۆ لای پزیشکێ، پزیشکەکە عەمەلیاتی دەکات، ئازاری دەدا بەم عەمەلیاتکردنی و شتانێکی لێ قەدەغە دەکا، ئەوەی حەزی لێتی لێ قەدەغە دەکا. ئەمە چییە؟ ئەمە سزادانە. بەڵام ئێمە بۆ دەروون ئەمە بەچی نازانین؟ ئەمە بە ناومان ناوە سزا، بۆ ئەمەیان ناومان نەناوە سزا. یعنی کە دکتۆر بڕیار دەدا کە نەخۆشەکە دەبێ ئەوە بکا و ئەوە بکا، ئەم بڕیارانەی دکتۆر وەکو سزادان وەرناگرین. بەڵام حاکمێک کە تاوانبارێک بڕیاری لەسەر دەدا فەڕزەن سجنی کەن بۆ ماوەیەک یا دووری خەنەوە لە خەڵکی، ئەمە بۆ دادوەرەکە ئێمە بە هەست دەکەین سزای بەسەرا سەپاندووە، لە کاتێکا ئەوی تریش هەر ئازاری هەیە و ئەمیش ئازارە، هەردووکیان ئازارە. فەڕزەن ئەوی تر دووری دەخاتەوە بۆ ئەوی کەسوکار و کەسانەی کە خۆشی دەوێن و حەز دەکات لەگەڵیان بێن، مەحروم دەبێت لەو خۆشیەی کە لەگەڵ ئەوانی ترا دەیبینی. ئێ لەمی تریشا جەستەکەت مەحروم دەبێت لەو خواردن و خۆراکانەی کە برادەریانە، کە لەگەڵیانا دەژی و چێژیان لێ دەکا و خۆشیان لێ دەبینی. یانی چۆن لەما قەدەغەکردن هەیە لەوی تریشا قەدەغەکردن هەیە، بەس ئێمە سەیرکردنمان بۆ ئەو دوانە و مەوقفمان بەرامبەر ئەم دوانە زۆر زۆر جیاوازە. یانی بۆ ئەوەی ئەوەی کە لە ڕەبتی بە دەروونمانەوە هەیە پاک بینەوە لەو تاوانە ئێمە ڕادەکەین لەوەی کە پاک بینەوە لێی، بەڵام بۆ جسممان ڕادەکەین بۆ ئەوەی ئەو سزایەمان بدرێ، سزای جسممان بدرێ بۆ ئەوەی چاک بینەوە. جا یەکەم جار دەبێ ئینسان بتوانێ بەر لەوەی ئەو هاوسەنگی و هەماهەنگی هاوسەنگی جەستە و هەماهەنگی دەروونی تێک بچێ دەبێ خۆپارێز بێ. خۆپارێز بێ یانی چی؟ یانی ئەو هەماهەنگیە بپارێزێ بەچی؟ بەوەی کە دوور کەوێتەوە لە هەر شتێک هەماهەنگیەکەی تێک دەدا و نزیک کەوێتەوە لە هەر شتێک کە هەماهەنگیەکەی دەهێڵێتەوە و دەی ئەو کەسە دەیەڵێتەوە دەروونی ئەو کەسە لە هەماهەنگیە دەیەڵێتەوە. تاوان ئەوەی کە دەروونی کەسەکە هەماهەنگی دەروونی کەسەکە تێک دەدا تاوان کردنە. ئەگەر کەسێک تاوانی کرد ئەوە هەماهەنگی دەروونی تێک چووە. بۆ ئەوەی ئەم هەماهەنگیە بگەڕێتەوە دەبێ ئەو ئەوەی چووەتە ناو هەماهەنگیەکەی تێکداوە و چووەتە ناو دەروونەکەوە دەربکێشێتە دەرێ. دەربهێنرێت. بۆ ئەوەی دەربهێنرێت هەر وەکو جەستە چی هەیە؟ ئێشی هەیە، هەر وەکو جەستە مەحرومیەت هەیە، هەر وەکو کۆمەڵێ شت هەیە کە ئەم دەروونەش دەبێ ئەمانە یانی بەو شتانە بڕوا تاوەکو ئەو شتەی هاتووەتە ناوی ئەو توخمە غەریبەی کە دەروونی تێکداوە لەو بچێتە دەرێ. یانی دەبێت دەروونەکە وای لێ بکەی کە ئەوەی هاتووەتە ناوی ڕێگەی نەبێتەوە خۆی نەگرێ و بچێتە دەرێ. وەکو چۆن جەستەکە وا لێ دەکەی کە ئەوەی ڤایرۆسەی چووەتە ناو جەستەکەوە، ئەو نەخۆشیە چووەتە ناو جەستەکەوە قودرەتی خۆڕاگرتنی نەبێت و لە جەستەکە دەرچێ و هامانگی بگەڕێتەوە بۆ جەستەکە. ئەڵێ بەڵام گەر کارێکی وای کرد کە سزای پێویست بێ ئیتر کارەکەی کارەکەی خۆمان کارەکە خۆمان کردبێتمان یا کەسە نزیکەکانمان یا هاووڵاتیان، ئەوە وەرگرتنی سزاکە تاکە ڕێگایەکە کە خۆشبەختیمان بۆ بگەڕێنێتەوە. یانی یەکەمجار دەبێ ئێمە هەتا دەتوانین ئاوا بین کە ئەو هەماهەنگییە بپارێزین. ئەگەر هاتوو نەمانتوانی بیپارێزین بەهۆی ئەوەی شتێکمان کرد کە پارێزراو نەبوو، ئەوە دەبێت بچین سزاکەی قبوڵ کەین بۆ ئەوەی چی بێت، بۆ ئەوەی ئەوەی کە ئەو ئامانجەی تێکداوە دەربێت لەناو ئەو دەروونە بێتە دەرێ. ئەمە تەبعەن هەر هەمووی دەگەڕێتەوە سەر ئەو مناقەشەکەی سەرەتا کە کالیکلیس دەڵێ کەسێک ئەگەر هاتوو ستەمی کرد و بەڵام سزاکەی وەرنەگرت خۆشبەختە. چونکە بە ستەمەکە شتانێکی دەست کەوتووە و لە عەینی کاتیشا هیچ باجێکی نەداوە لەبەرئەوە خۆشبەختە بەڵام ئەوەی ستەمی لێ دەکرێ ئەوە بەدبەختە تەبعەن سوکرات پێی وایە ئەوەی ستەم دەکا و سزاکەی هەڵناگرێ بەدبەختترە لەوەی کە ستەمی لێکراوە تەنانەت ئەوەی کە ئا یانی ئەوەی کە ستەمی لێکراوە بەدبەخت نییە لە ناڕەحەتیایە بەس بەدبەخت نییە بەس ئەوەی کە ستەمی کردووە ئەوە تەبەن لەگەڵ پۆل پۆلسا گەیشتنەوەی کە شتێکی ناشیرین و پیسە ینی جوان نییە ئێتر لەوێش ئەوەیان ساخ کردەوە کە چییە کە ئەم ئەوەش جوان نییە لە عینی کاتە چاک نییە و هێنیش نییە ئەوەی جوان نییە چاک نییە یانی چاکیش نەبوو یانی چی یانی ساغ نییە یانی هەر شتێکی تر نییە کە چاکە ئەوە دووەمیان خاڵێکی تریش هەیە ئەوەش باس دەکەم و تەواو کۆتایی بەوانەکە دێنی من پێم وایە ئەوە تاکە ئامانجێکە بۆ ئەوەی ئاراستەی ژیانمان ئاراستە بە ژیانمان بدەین، پێویستە هەمیشە لەبەر چاومان بێت و دەبێت هەریەکە لە ئێمە و دەوڵەتیش هەموو تواناکانی خۆی بخاتە کار بۆ گەیشتن بەو ئامانجە کە بە دەستهێنانی دادوەری و هاوسەنگییە وەک مەرجێک بۆ خۆشبەختی.